مانگی 12 2015 لالین اذا سرپرشی دیری گرمن اگادر کرن بوبونی کی گوری کی بکومل لا گوندی محمود قجا سر با ناحی قرتو دز بجی ام تیم کی پسور مان هيا نار من شونی گورا بکوملکا بو اوی سرچ امریکا ریاسا یگا بگرین بر بو اوی هلی دنو لا همو تان رون اشکر کم قیراندان کاری گری کی زوری کرد سر سر جم بر بریات یکان بو ایمش او بمستیال دانو او گورا بکوملات چن ریکاری کی پیسا بو او کو بونو دەبێ ڕزامەندی بەڕێز دادوەری وەر بگیرێ ئێمە هەمە هەنگیمان کرد لەگەڵ دادگای بەرای واتە دادگای لێکۆڵنی خانەقین بەمەسی هەڵدانەوەی بۆیە چاڕێ ئەومان کرد بۆ ئەوەی ڕزامەندی وەرگرن ئێستا ڕزامەندی لەسەر ڕزامەندی بەڕێزیان ماوە بەم زۆوانە ڕزامەندی لەسەر وەرگرن گۆڕە بە کۆمەڵەکە هەڵدەدەینەوە.